کابینەی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان ساڵێک و چەند مانجێکە دەست بەکار بووە. کۆرۆنا و دابەزینی نرخی نەوت و برینی بەشە بودجەی هەرێمی کوردستان هەرزوو لە بەردەمی دابوونە تەحەدی گەورە، بەڵام کابینەکە هێشتا لەسەر ئەو بنەمایانە بەردەوامە کە لەسەری دروست بووە، ئەویش خزمەتی هاوڵاتیانی هەرێمی کوردستانە. تاپۆکردنی 7000 زەوی کارتی دیکەی هاوڵاتیان لە هولێر یەکێکی دیکەیە لەم هەوڵە گرنگانە. ئێمە لە ماوەی ڕابردوودا توانیمان لە کرتی باغبرە شەهاب بتوانین زیاتر لە 6000 کارت بۆ هاوڵاتیان بکەینە سەنەت لە ڕێگای لیژنەکانی تایبەت کە پێ کاتیە لە سەرۆکایەتی شارەوانی هەولێر و تاپۆی هەولێر و هەروەها زراعە. ئەم 6000 کارتە تایبەت بە باغمرە شەهاب. خۆشبەختانە ئێستا لە دوای کارکردنی بە ڕۆژ و شەو ئەو تیمانە توانیتیان ئێستا دوا ئەوە بتوان 7200 کارتیش ئی مقاطعی پێرزین کە پێدێن کەرک دوو ئامادە بکەنەوە و لەگەڵ تێبینارەتی تۆمارکردنی ئینکاوە قسەمان کردووە بۆ ئەوەی دوا مۆڵات هەفتەك بۆ دە ڕۆژیتکە گشت ئەو 7200 کارتە دەگات بە دەستمان و ئێمە بەڕاستی ئاگاداری هاوڵاتیان دەکەینەوە هەینێ لە کاتی خۆی لە دوای دە ڕۆژیتکە کە بێن سەردانی سەرۆکایەتی شارەوانی هەولێر بکەن بۆ ئەوەی مامەڵەکانیان ڕای بکرێت. بڕیارەکە تەواوی هەرێمی کوردستان دەگرێتەوە. ئەم زەویانش زیاتر زەوی قەرەبوون کە بەو کەسانە درامنێتەوە کە ملکەکانیان بەر ماستەر پلانەکانی حکوومەت کەوتوون. سەرۆکی لێژنەی شارەوانی و گەشتوگوزار لە پەرلەمانی کوردستان هەنگاوەکە بەگرین دەزانێت و دەڵێت بڕیارەکە ئەم کێشە کۆمەڵایەتیانەش چارەسەر دەکات کە بەهۆی ئەم زەویانەوە دروست بوون. لە ئەنجامی کڕین و فرۆشتن و مامەڵەکردن چەندین دەستیان کردووە. زۆرێک جار کێشەی یاسایی و تەنانەت کێشەی کۆمەڵایەتیشی لێ دروست دەبی. بەڵام کاتێک کە ئەمانە با بڵێن سەندیان بۆ دروست دەکرێ و بە شێوازێکی فەرمی بتاپۆ ئەکرێن، ئەمە هەم لە هەلومەرزی ئێستادا قازانجیش بە حکوومەت ئەگات، چونکە کاتێک کە کڕین و فرۆشتنی پێ ئەکرێ لە ئەنجامی گواستنەوە کڕین و فرۆشتن ڕسوماتی ئەدانە حکوومەت. بۆیە هەم سەر وەکو لایەنێک کێشەیەکی یاسایی چارەسەرەبی، هەم داهاتێک شەبی بۆ حکوومەت، هەم هاوڵاتیەکەشەوە لە ڕووی دەرونی هەست بەوە ئەکاکە خاوەنی زەویەکە ئیتر سەندێکی ڕسمی هەیە. لە سنووری سەرۆکایەتی شارەوانی هەولێر نزیکەی 120000 زەوی کارت هەن. بەم 7000 زەوی لە چەند ڕۆژی داهاتوشدا تاپۆ دەکرێن. ژمارەی ئەو زەویە کارتانەی تاپۆ کراون دەگاتە زیاتر لە 80000 پارچە زەوی. نەورۆس عەبدوڵڵا، کوردستان 24، هەولێر.